جیان لە ئەمریکا و فرسەتەکانی وای کردووە ئەم منداڵە 16 ساڵانە کارێکی زەحمەت لە ئەستۆ بگرێت ئاژەڵداری بەو تەمەنەوە کارداریەکەی باوشی بەڕێوە ببات و ببێتە هاوکاری خەڵکم دەبینی لەگەڵ مانگە و ئاژەڵدا هاوڕێم هەیە کە ئاژەڵداری دەکەن و پێیان وتم کە بەخێوی دەکەن و کە قەڵەو دەبن دەیفرۆشنەوە و پارەیەکی باشیان دەست دەکەوێت ئەگەر زەویت هەبێت ژمارەیەک ئاژەڵ گل دەدەیتەوە و بەخێویان دەکەیت و دواتر دەیان فرۆشیەوە ئەوە خواست و ئارەزووی کوڕە گەوراکەم بوو کە 16 ساڵ تەمەنێتی دیدار وتی بەم بزنجە ئەتوانین پارە پیاکەین و ژیانی خۆمان خۆش و خۆش گوزەرانیە دروستکەین لە ئەمریکا ئێوە تاکەی ئیشەکەن و چاوەڕێی چەکی هەفتانە بین باوکی دیدار شۆفێری پاسی قوتابخانەیە ئەگەر ئەم کوڕە و خێزانەکەی نەبووایە ئەم پرۆژێش نابوو بەڕاستی ئەم ژیانەم هەڵ بژار ئەم ئیشەم هەڵ بژار لێ ئێرە یەکەم شت خۆم حەزم لە ئاژەڵ و حیوانات و ئەو شتانەیە بە تایبەتی ساگ لە مناڵی شەر هەم بووە ئیتر مناڵەکانش حەزیان لەو شتانە بوو کە لەناو شار بووین هەموو جارەیان وت بابە نە ئەتوانین سەگێ بێنین نە شتێ بێنین با ماڵی لە دەرەوەی شار بکڕین بتوانین هەموو شتێ منیش ئەو شتم زۆر پێخۆش بوو خەڵکی تاراوگەنشین بە کەمی دەستبەرداری ئەو شتانە ئەبن کە بەشێک بۆ لە ژیانیان ئەم خێزانە کوردەش هەروان کردووە گەڕانەوە بۆ ژیانێک بە تامولەسەتی ڕابردوو ئەم شارەی کە من لێم کوردێکی زۆری لێیە عەرەبێکی زۆری لێیە خەڵکی ڕۆژهەڵاتی ناوڕاست زۆری لێیە خۆی شزانی ئەو ناوچانە حەزیان لە گۆشتێکە کە خۆیان سەری ببرن و بەدەچی خۆیان و پێی بڵێن حەڵاڵ کەشی ئەم خانووە بۆ منداڵ لە سەیرانەچێت بزنزمانە پچووکەکەش وەک هەر منداڵێکی دیکە وازی لە خولیاکانی خۆی نموناوە بەڵام ئەو کاری دەیکات ئەزموونێکیشی پێداوە لەم تەمەنە فێری کردوون کە بزنس چییە تاوکو گەورە دەبم ئێران مەزارخانەی ئاژەڵ فرۆشتنە لە شاری هارسنبێ لەنێو ئەو کەسانەی سەریان لەم کارە سپی کردووە بازرگانێکی پچووکیش دەبینرێت منداڵێکی پچکۆلە دێتە ئێرە پیاوێکی پچکۆلەیە بەڵام دەزانێت کە چی دەکات کارەکە باش فێر بووە ئەو کارتی کە پێێتی لە کاتی مەزادەکەدا دەست بەرز دەکاتەوە بۆ کڕین بەلای خەڵکەوە زۆر سەنجڕاکێشە هەموو شتێ ناکرێت ئەو دەزانێت بۆچی هاتووە و ئەوەشی دەست دەکەوێت کە دەیەوێ دیدار ئەمڕۆ وەک ئاژەڵدارەکانی دی چاوی لە کڕینی هەندێک ئاژەڵە و پێشتر دەگەڕێت بزانێت چی دەخرێتە مەزاتەوە But we're buying sheep today. I found 12 that are really good, healthy. ئەمڕۆ 12 بەرخەنێرم دۆزیوەتەوە کە زۆر باشن دەمەوێت بیکڕم لە بەرجەشنی قوربانی موسڵمانەکان. هیوادارم بتوانم بیکڕم کە نازانم هەرزان دەستمان دەکەوێت یاخود گرانن. ڕەنگە خۆش بێت لەگەڵ چێژبینین بە سروشتەوە و جارجارە یاریکردن لەگەڵ ئەو ئاژەڵانەی کە خۆشت دەوێن کارداریەکیش بێت گیرفانت گەرم بکات. یەخیا بەرزنجی دەنجی ئەمریکا. شاری هارسنبرگ لە ویلایەتی ڤیرجینیا